سلام كاتا تنباش يوه كاتي كي باشتان بو خوازم لم فيديو ايبن خوش بولا سر كومالك لو زاراواني يا خود لو چمكاني كباسا كده شيب كاموا اكيد دكتور عرفان الهامي شي باش بو يان بابلم كومالك شتي باش يا بجو ما كا سرنج ما تا كو بيد لم شتانه بكاموا ليب كومو بزانم تشين چكا براستي لكردستان سرنجيد تواناي زور زور هي هم لروی شعر نوسین و به هم لروی موسیقا و به شانو و به لهج یک لبونه رکان توانه زور زور هست بلام ابینی شتی زینو نکره و به طیبت لم صدمه شتیگ نکره که بمینه تا شتیگ نکره که رسن به نی بینی زور دک منی بینید ایتره من پرسیار لادرسته که تو پرسیار لادرسته که صدم خوی خراب بوا یعنی مروفاتی او شتی نماوه یعنی که دهنان که کشته که دائما الان کنه کم باشتر بونه ها بانمونه ل دائما چه ما دست شاعر کنه کنه ایتر که کلاسیکی کردیه که نالی و محوی و مولوی و امانه ولا روی موسیقا شوا هلا سید علی اصغر و کهوی ساغا و امانه و طولی امانه رسن بون ای بو استانه کره بوش که نکره امی بو حفته که بو دوانه یک سر امره کمال اشتی ایمه به جایب کنو بزنین ایمه خریکی چین و امانه چین که ایمه ایم بینین روژانه لبرچه امانین یکی اگلوانه شیعوی قابلیتا قابلیت بریتیه لو توانینه با توانینه که هبونی زمینه یک با بون بشتیک با نمونه استا انسان توانه اویتی ها فیلی زمان بی بلام آجالک استا پشیله یک میمونک که تو لمالو رایگری اما قابلیت یوی تیانی فیلی زمان به بالا بچ که ایش او خوب خیلی هر او جهاز و او زمینه تیانی لنا او کپتوان فیلی زمان به کپتوان قصی ببکه اما یکی که لشتکان یعنی اصلا انسان توانه تیانی بون منه که انسان به که بالا به توانه تیانی که هنرمند به توانه تیانی که عارفه که بالا به توانه تیانی که ایتر او شتانی که همو کسی اگلم دنیا فیری بون چه کرد بی چه عرب بی چه لخزانه کی فقیر بی چه لخزانه کی دولمن بی تو شیابی تیه قابلیت تیه که بی بی اشتانه وکو چون اوان پیگشتون توش بی اگه هر اوی که خلق بینی پیگشتون ما بلگه با تو اما برچاورونی با تو که توش اکری پی بگی چه که توش وکو چون لواهه لطوش راه اما قابلیت یعنی اتوانی پی بگی جهدیه و حالیه و شتی که تر هیه که پیوتره بهره بهره سلیقه و الهامه اما این تو با تمرین کردن و براهنان کردن و با ام جورشتانه پی نگی اما شتی که وجودیه شتی که بون با توی بخشه شتی که یه تناو روح تاو تنانت خوش نزانی که یه خوش نزانی چون یه هیچ شیوک یعنی چون که خلق تیتابینه و سرنجی خلق با اوشتی تو راکشه که سلیقه تلم سردمه بیا لسردمه گیترا که خوش تو خلقش ازانه شتی که نمره اما شتی که خوش نیزانی اما الهام خلق خلق یعنی تو لو کاتا خالقی اما او روحی او کارانه که ایمه ایکی اصلا زور بی زوری اوشتانی که ایمه لبرچاو معنم روژانه او گرانیانه او شعرانه او ينانا ام خلقيت يعني ام بهريت يعني ام بهريا راستكي ابي تو بالابي ابي تو تشاك بي يعني ويستي تشاكو لنا وهبي انجا ام بالاي اللي تو يعتدل اساتو كبسراي بيستكان وبسراي بحزكان وما نكو تو بندن دستي تو كو تو بندن لقاتي تو نالن بفريت نالن بجيبو بالاي يعني نالن او الهام جوانانا او بونو لناو توی عبیت داره اکید بهره پیوستی به توانه ها بانو مونه اصلا مجتبه میرزاده راست براه اینا کردن گیشتو با کمالک تکنیک گیشتو با کمالک اوی که توانه کمانکی بجنه ویولینکی بجنه اما تو با توانه ها اما براه اینا کردن با هولدانی زور گیشتو با ما بلام او روحيته او زينوي كلا كاركاني مجتبا هيا لا صولو كماني كيا لا ارنجي كيا يتدري اما مجتبا خوشي بي نزانيو اما شتيك الهاميان بوي هاتو اما او بشي انسان كزور بالا كخلقة استا بهرت شيا بهرت شون لقل توانا اجي اكريتو بهرت بو نمونا استا دكتور عرفان نمونا يكي جواني انتو ولا سر كاميرا بون ما كاميرا كرسمي بيقري اتوانا رسم قلتنا كي هي
ئەی چرکێنێ وەکو خۆی ئەو دیمەنانی کە ئەتەوێ ئەو دیمەنانی کە پەنجەی پیانی ئەو کامێرەکە لەسەر مێزێکیشدان و پەنجەی پیانە ئەمە ڕستمە گرێمە تواناکەیە. بەڵام ئایا هونەرمەندە کامێرە؟ کامێرە هونەرمەند نییە، چکە بەهریتیانە. بەهرەکە لەو کەسەیە لە سەلیقەی ئەو کەسەیە کە کامێراکەی بەدەستە. ئایا چیەکە؟ بۆ نمونە ئێستا ئامێرێکی مۆسیقا، ئامێریکی مۆسیقا ئەو هەموو دەنگە خۆشەی تیە، هەر ئێستا لە کەمانێکە لە پیانۆیەکە تۆ چەندین دەنگی خۆش چەندین یعنی ئیتر خۆی شتەکەی تیە ئینە، چۆنە لێی توانای ئەوەی هەیە کە دەنگێک دەرکات، توانای ئەوەی هەیە کە مۆسیقایەک بابەگوێی خەڵکە. بەڵام بەهرەی تیانی ئامێرەکە، بەهرەکە لەو هونەرمەندەیە، لەو سەلیقە و لەو جوانبینی و لەو تێکەڵبوونەوە بەم بوونەیە کە لە هونەرمەندەکەیە. ئەمە واکە کە مۆسیقایەکی ڕۆحی پێشکەش کرێ. ئێستا زۆربەی ئەو هونەرمەندانی کە خەریکی مۆسیقانیا کە گۆرانی هەڵێن لە بەهرە بە دوورن، کۆمەڵێک توانای زۆر باشیانێ، بۆ نمونە عاصف عودێکی زۆر باشە، بۆ نمونە گۆرانی بێژەکە دەنگێکی زۆر خۆشی هەیە، بەڵام ئەمە نەیکردووە بە هونەرمەند. ئەمە کارێکە کە ئەسڵەن هەر خۆشی ئەزانێ کە زینوو نییە ئەم کارێکە، ئەزانێ کارێکی ڕەسەن نییە، کارێکی جاویدان نییە، بەهرەی تێکەڵ نییە بەهرە. ئێستا حەسەن زیرەک ئەها کە گۆرانی ئەوت هەتا ئێستاش ئەچێتە ناو قوڵای دڵمانەوە، هەتا ئێستاش زۆر زۆر ڕۆحیانە لەگەڵمانە تێکەڵە، یعنی هەر زینووە بۆ نەوەکانی ئێمەش زینووە، ئەم دەنگ و ئەم گۆرانیانە زینوون. ئێ بیەنە بەرچاوی خۆ چەنەها کەزی ترێ دنیا لە حەسەن زیرەکە چێ، هەر ئەسڵەن فەرقی پێ ناکەی لە ڕووی دەنگ و لە ڕووی ئەداکردنەوە. ئەی بۆ ئەوانە زینوونی؟ ئەی بۆ کە ئەو ئێڵێ ناچێتە ناو دڵمانەوە؟ بۆ ئەو کاریگەری قوڵانە ناکاتە سەرمان؟ بۆ چکە بەهرەی تیانیە، بەهرەکە ئەو سەلیقەی کە حەسەن زیرەکەی بوو، ئەو دەستی بوونە کە بەسەر سەری حەسەن زیرەکەوە بوو، لەو کەسانەیان نییە، ئەمان توانایان هەیە، طبەقەی دەنگیان بەرزە، ئەزانن گۆرانەکانیان لەبەرە، ئەتوانن بیڵن، بەس لەم بەشیان بێبەشن. شتێکی ترێ کە توانایە، ئێستامە باسی توانامانە کرد پێشووتر، توانە واتە توانینی کردن شتێکە بتوانی بیکەی، ئەمە بەڕاهێنان و جهد مرۆڤ ێگاتێ، یعنی مرۆڤ ئەتوانێت ڕۆژی 6 ساعت 7 ساعت تەمرین بکا لەسەر ئامێرێک، لەسەر ئەوەی کە شێعر بنووسێت، لەسەر ئەوەی کە وێنەیەکی جوان بکێشێ، شانۆگەریەک پێشکەش بکە، هەر یەکێکی تر لە هونەرەکان فیلمێکی جوان دروست بکە. ئەمە توانایە مرۆڤ توانێت خۆی فێری تەکنیکەکان کە ڕاهێنانی لەسەرکە ئەمە بە تەمرین ئەیگەیتێ، بەڵام ڕۆحی ئیشەکە و زوینێتی ئیشەکە تۆ بە تەمرین نایگەیتێ. شتێکە بەهرەیە، پێویستی بۆی تۆ بەربەستەکانی لە ڕێ لابێ تا خۆی بنوێنی تا خۆی بێتە دەرێ. بۆچی لە زۆربەی مرۆڤەکانی ئێستا نایەتە دەرێ؟ مرۆڤەکانی ئێستا، هونەرمەندەکانی ئێستا یا با بڵێم هونەرەکە لەبەر شتێکی ترەکەن، ئەچێ بۆ لایڤ میوزیک، ئەڵەمە خزمەت بە گۆرانی کوردیەکەم، ئەڵەمە خزمەت بە مۆسیقای کوردیەکەم. ئێ ئەخە زۆر زۆر خەڵاتە خزمەت لێ، تۆ خزمەتی چییەکەی؟ تۆ بۆ پارەیەکی، تۆ بۆ خەڵکەیەکی کە لەوێ دانیشتوون، ئەو خەڵکە ئاراستەتەکە حەزیان لە چی بێبێت ئەو پێشکەشکەی، چ ستایلێک، چ جۆرە ئاوازێک کە عەقڵی ئەوان بیگرێ و کە ئەو خەڵکی کە لەوێ دانیشتوون حەزیان لێ بێت و ئەبێ ئەوە بکەی، یعنی لەگەڵ ڕێزم قسەیەکەم، بەس حەدێ نییە لە حەزی ئەوان دەرچی، حەدێ نییە، حەدێ نییە تۆ ئەوان ئاراستەکەی. ئەسڵەن تۆ هونەرمەند نیت لەو کاتەیە، ئیتر چۆن ئەم منەتە بە خەڵکەکەی کە تۆ خزمەت بە هونەری کوردیەکەی؟ خزمەت چییە ئەسڵەن؟ تۆ ئەو پرسیارە لە خۆبکە، خزمەت چییە؟ هەموو شێوێ لەسەر شاشەکانی ئەسڵەن، ئەو پێشکەشکاری کە مقابلەکەی تۆکە هەر خۆی هیچ مەعلوفەیەکی نییە، ئەویش بەهرەی نییە، و تۆش کاچی تۆی بەهرەو نییە، تۆ حەزەکەی ببینرێ عەدەد بۆ خۆ زیاکەی، ناوبانگ بۆ خۆ زیاکەی، یان چوزانم ئەگە کوڕیت کچێک ڕازیکەی، سەرنجی چەند کچێ بەلای خۆتا ڕاکێشی، فۆڵۆوی ئینستاگرامەکە و هاوڕەکانی سناپە، ئەوانە زیاترکی خەڵک زیاتر شتەکانە ببینن و لە ڕێگا کە بە شوێنەکە ڕووی بووناسنەوە. تۆ ئەمە مەبەستەکەتە، مەبەستەکە و هونەر نییە. بۆیە هونەر چکە زۆر باڵایە، خۆی پێشکەشی تۆ ناکە، بۆ ئەو بچووکەی تۆ نابێ، ئەبێ ئاستی خۆ بەرزترکی تۆ بگێتە ئەو باڵاییە، یعنی خۆ لەو شتە بچووکانە داماڵی کە هونەر بۆ ئەمە کەمو بۆ ئەوە کەمو بۆ پارە ئەی کەمو بۆ ناوبانگی کەمو نازانم بۆ کۆنسرتێکی کەم و بۆ ئەوەی کەپتێکی دەرونی و هەیە، کەپتێکی سێکسی دەیە، کەپتێکی جوزان مەها کۆمەڵێک ناخۆشی بەسەر هاتووە لە تەمەنی مناڵی تا لە گەنجی تا، ئێستا توێ بە هونەرەکەەوە قەرەبوو کەیت، یعنی ها بڵێ من شتم، ئەها شتم پێیە،
ئێ واسیتان نەکردم کەم کەمە بەزم کەم نیم بۆ ئەمایکییت ئێکە بۆ ئەمە کرد تۆ مەجای ئەو نایی کە بەرەکە وتیابێتە دەرێ ڕاستە توانات هەیە دەنگە زۆر زۆر خۆشە ئێدەنگە خۆشە ئامریکی زۆر ئەتوانی ئامریکا و لە هەموومان باشتر بژەنی تەکنیکی وای پێەکەی کە بە خەڵمانانەیە بەس ئیشەکانی زینونین نامێنێتەوە ڕۆحی خۆتێر ناکە ڕۆحی بەرامبەرەکەشە دڵنیا بە ناچێتە قوڵای دڵیانەوە هەڕێگۆک و کەسانەوەیە کە لاسای حەسەن زیرەک بکەنەوە ئەگەر ڕێزم بۆیانە مەگو سوکاتی نێڵم بەڵام ئەوان ئەگەر خۆیان بوونای زۆر باشتر بوو لەوەی تەقلیدی ئەوکەنەوە یاو کەسانی لەسای تارتۆفیق دەکەنەوە سەی چەند تارتۆفیق و حەسەن زیرەکەیە لەم کوردستانە زۆر زۆر هەیە بەس هیچیان ئەوە هیچیان تارتۆفیقێک نین بۆ ئێمە هیچیان حەسەن زیرەکێک نین بۆ ئێمە ئەوان خۆیان تۆ ئەبوو خۆ بیت تۆ ئەگەر خۆ بیت ئایا زۆر زۆر لەوە گەورەتر بووی زۆر زۆر بەرەو شتێکی ترە بوو یعنی ئیتر ئێمە ناوی تۆمان هێنا ئێمە تۆمانە کرد بە نمونە تو لە دەرسەکانە تۆ خوێندرای هەمیشە گۆرانی و کارە هونەرەکانی تۆ لە ناومانە زینو بوو بەڵام کە بووی بە کۆپی کەسێکی تر کە شتەکە هەر بۆ ها بەرنامەیەکی پێپەڕکەیتەوە یان چوزانم سەرنجی خەڵک بەلای خۆتان ڕاکێشی ها لەوە چم ها ئەوی ئەوم پێکرێ ئێداخەت تۆ ئەو نیت تۆ قەت ناتوانی ئەو بی ئێستا من کە خەریکی کۆمپۆز و حەزم لە بارانەیە کە خەریکیم هەوڵێم تواناکانی خۆم لە بارانەیە باشتر کەم و زیاتر بەرچاوڕوونی هەبەتیایە ئێ من قەت ناکرێ مۆزارت بم یا بتۆڤن بم با زۆر زۆر تواناکەم بەرز بێکە بتوان ڕێگۆک و ئیشەکانی ئەوان بکەمەوە بەس من لە کۆتایی بێ ڕێژوان بم بۆ نمونە ئێمنە بێ خۆم بە من بوون من ئیندیڤیژوال تاکیەکم کە کەسایەتیەکم کە ئیتر هەر بوون وەکو چۆن بۆوانی بەخشیوە بە منیشی بەخشیوە بە تۆشی بەخشیوە ئەمە پۆز نییە ئەمە این نیە بەڵام ئیتر بوونە هەرۆکو چۆن ئەو بوونی خۆی دۆزیەوە و ڕێگەی بۆ بوونی خۆی خۆش کرد کە خۆی تیا بنوێنێ یعنی بوون لەو کەسەیە خۆی بنوێنێ لە دەست و پەنجەی ئەوە لە تواناکانی ئەوە ڕۆح بێتە ناویەوە زینوێتی بێتە ناویەوە ئیتر بوون بەو کەسایەتی ئمە زنانە بەس من و تۆ ڕێگە ناین من و تۆ لاسایی ئەمەوە بکەینەوە من و تۆ چین لەبەر کۆمەڵەشتی زۆر زۆر دنیای و زۆر زۆر ڕووکەشی خەریکین ئەو بەهرە گەورەیە ئەو هونەرە گەورەیە لە دەست خۆمانەی نایڵن تیامانە ڕەنگ باتەوە نایڵن بێتە ناو کارەکانمانەوە بۆە نەبێ ئێستا من پێگەیشتم بم کەم قسەناکەم ناوە منیش لەسەر ڕێگەکەم منیش هەر ئێستاش هەوڵم لە هەوڵام کە ئەو شتە بچووکانە لە خۆم بکەمەوە سەرنجم لەسەر ئەو شتە بچووکانە لابم چکە بەجدیە بێ بۆ گەورەتر بێ تۆ وەزیفەیەکە لەسەر شانەکە تۆ ئینسانی یعنی ئەبێ دەمە بیلۆکەی تۆ کە تۆ لەگەڵ ڕێزم ئاژەڵ نیت ئاژەڵ تەنها بۆ غەریزەکانی ژی تەنها بۆ کۆمەڵێک شتی بچووکەژی هایتر هەر ئەوەنشی بێبەخشتەوە ئێستا مەڕەکە پێی بەخشتەوە مەڕەتەوە هەرگیز بۆی ڕێنەکەوتەوە کە گورگ بێ ئێستا گورگ تاوانی نییە کە گورگە کە مەڕەخوا کە دڕندەیە ئێ هەر بە دڕندەی دروست بە خۆی بوونەکەی دڕندەیە بەس ئێمە قەت سەرنج نایم زانین بوونی ئینسانی ئێمە چییە لەکوێە ئێمە چین ئێمە چین هاقەت ئەو پرسیار نییە لە ئەمان دایمە مێشتمان لەسەر کۆمەڵێک شتی زۆر ڕووکەشی و تەلەڤیزۆن و ئەو کەناڵەوە ئەوینەوە یعنی ئیتر مێشتمان پڕ بووە لە کۆمەڵێک زانیاری کە ئەوانەمان لێبوون بە ڕاستەقینە بەس ئەو ڕاستەقینە نین ئەوەوەکو سێبەرەکەی ئەوەی مەسەلەی ئەشکەوتەکەی ئەفلاتون ئەوەی کە ئێمە سەرنجمان لەسەر سێبەرەکانە ئێمە ئەوەڕ ناینەوە ڕووناشیەکە ببینین و حەقیقەتەکان وەکو خۆی ببینین هەچ کەسێکیش ببینێ ئەوکو شێتی لە قەڵەمین ئەمە نەک بۆ هونەر بۆ مشتەکانی ترەها سێری کە کەس ئێستا ئیبن سینا کە پزیشکێ بوو سێری پزیشکێکی چەند داهێنەر بوو ئێستاش لە ئەوروپا و لە وڵاتەکانی ڕۆژهەڵات هەمووی لە زانکۆکانە زانکۆ هەیە بە ناوی ئیبن سیناوە لە کۆلێژە توبەکان مەنهەجەکانی ئیبن سینا خوێندرێ ئێم کابرایە بۆ داهێنەر بوو ئەم کابرایە ئیتر جیا لەوەی کە توانای هەبوو خۆی ڕاهێنابوو لەسەروی کە ئەمەلیات چۆن ئەکرێ و بۆ نمونە نەخۆش چۆن چارەسەرەکرێ و ئەوانە ڕێگەی بۆ بوونی خۆشکردن بوو بێتە دەرێ بوونی ئەو کابرایە یەکێک لە شتە مهمەکانی ئەو کابرایە کە هەیبوو پزیشکێکی بەتوانا بوو بوونی لە پزیشکیە هاتە دەرێ کۆمەڵە کتێبی زۆری نووسی کۆمەڵە بابەتی زۆری درک پێکرد ئەوە تاکە ئێمەش ئیسوادەی لێ یەکەین وەکو وتم عین تواناکە تۆ توانی پێی بگەی تۆ ڕاهێنانی بۆ ئەکەی بەڵام بەهرەکە ڕێگەی بۆ خۆشکە ڕێگەی بۆ خۆشکە خەیچێکە با هونەر و مۆسیقاکە لەبەر هونەر و مۆسیقاکە بێ لەبەر شتێکی تر نەبێت ئەوم کردو بە نمونە هونەر و مۆسیقا با لەبەر خۆی بێ با لەبەر عادی بزانێت تۆ توانی چی بی بزانێت چی پێی ئەکرێ
قەچێک ئێستا لەوانە لایف موزیکیش بکەیت، لەوانە بچیتە کەناڵێکی شەوە، بەڵام ئەو کاتەی تر شتێکی تر لە مێشکی تۆیە، تۆ زانی بۆچێچی؟ بۆ شتێکی زۆر ڕووکەشی و هاکەزایی ناچی. تۆ کاتێکە چی تر تۆ بوونی تۆ شێتە و شوێنە، هەر شتێکی ئاکەزایی نییە بە کەمانەکە تۆ کۆمەڵە گۆرانی هەموو یەک خەتە دووبارەکەیتەوە. یعنی مەبەستم یەک هێڵە هیچ هارمۆنیەکی تیانی و هیچ تازەگەریەکی تیانی و هیچ هەست بە زینوێتی ناکرێت. ئەمێنێت تۆ بۆ هەفتەیە خەڵک زۆر سناپی پێواکە، زۆر نامۆ بۆیەت بۆمە بۆ گۆرانیەکەەوە تووتە، ئیتە خەڵک زۆر دەفعهگەن لە لایڤ میوزیکەکان تا خەڵک زۆر چەپڵەو بۆ لێن و ئیتر. بەڵام لە ڕاستی ئەوەی کە چەپڵەو بۆ لێیە ئەوە دڵە خۆش نەکەی کە چۆنەڵێ ئەو بەستراوە بە تۆ، تۆ شتە موهیمەکەی و شوێنێ نەخێر، ئەو کەسە شتە موهیمەکەی و شوێنێ، چکە تۆ هونەرەکەەوە تا و شوێنە بڕاکا کە چەپڵەکەی و بەردەوام بێ، کە چەپڵەکەی و وەستا هونەرەکەی تۆ شەوەستێ، چکە تۆ بۆ وایەکی تۆ گەر کەس سەرنجی کارەکانە نەیە، هیچ تەلەڤیزۆنێ بانە نەکا، هیچ کافتریا و بارێک بانە نەکا شەوانەکە بلەوەرە لایڤ میوزیکمان بگە، تا و هونەری تۆ وەستێ نەما نەما، چکە ئیتر نە ڕاهێنانێکی شەکەی دوایەوە، نە ئەخوێنیتەوە، نە متابەعاکەی، نە بیرەکەیتەوە لە مەسەلانە، نە خەریکە بی شەو نخونی بکەی بە دیارکارێکی هونەریەوە، چکە تەواو وەستا تۆیشە بە چەپڵەکە بوو، تۆیشە بۆ سێرکردنی خەڵکی بوو، ئەوە نەما تەواویش نامێنێ. بۆیە تۆ دیلی ئەوی، تۆ دیلی ئەو خەڵکەی، ئەو خەڵکە تۆی بەستۆتەوە، ڕاستی ئەو خەڵکە تۆی کۆنترۆڵ کردووە، چۆنی بوێ ئاراستەتەکە. پێم ناخۆشە ناوە هێنم و بۆ نمونە بڵم فڵان کەسوانە بەستەی تەلەڤیزۆنەکانی خۆمانکە. بزانە لە هیچ تەلەڤیزۆنێکە بینی دکتۆر عەبدوڵڵا دەکەوێت، دکتۆر عەبدوڵڵا جەما سەرگرمە بەرنامەیەکی هەبێ باسی مۆزوعێکمە بۆ بکات بە هەموو ئاستەکانی مۆسیقا و گوێ لێ بگرین. گۆران کامیل ئێستا هونەرمەندێکی زۆر گەورەیە، هەر هونەرمەندێکی گەورەش بوو ئێستا لە خۆیەوە. لە هیچ تەلەڤیزۆنێکی بینی بەرنامەیەکی هەبێ ئێ بۆ هەچکە زەلامێکی بەڕاستی هونەرمەندە، چکە زەلامەکە بوونیتیایە، ئیتر باکی بۆ نییە تۆ بانیکەی تو تۆ بانی نەکەیت. ئێستا ئەگەر خۆی هەر بەس بە عودەکەیەوە یا بە کەمانەکەیەوە دەستی بکاتەوە، هەرچی کەناڵەکانە بانی یەکەم بۆ خۆی توانێت چێشن بژێنێ، بەڵام ئەو بەرنامانە هی ئەوە نین کە بوونی ئەم کابرایەتیا دەکەوێت. ئەم کابرایەوە داهێنان بکە، ئەم کابرایە بە جۆرێکی کە بیرەکاتەوە، ئەم کابرایە بۆ نمرە چ ساڵە خەریکی مۆسیقایە کە ئیتر ئەو داهێنان و ئەو ڕۆحی کە ئەو ڕۆحی کە هەیەتی لەو بەرنامانەیە دەرکەوێت. نابەی شێوێ یاد لێر حسێن مامسەد لێر حسێن، ئەم کابرانە لە نزیکەوە یان بینی جازانی چێ توانایەکیان هەیە، چێ بەهرەیەکیان هەیە، چەندێک هونەرمەندن بەڕاستی، بەس بەداخەوە زمینەیەک خۆش نەکراوە بۆ ئەوان کە لە تەلەڤیزۆنەکانەوە دەرکەون، یان کە هەر وەکو لانی کەم ئێستا هونەرمەندێکی پاتاڵە بینی شەوی دەوەرە قە دوانزە وەرەقەی دەستەکەوێت، هەرچی گۆرانی ئەمووە وەڵەتەوە. ئێ بەس ئەو هونەرمەندی کە خۆی ڕۆحەکەی ئەسڵەن ڕۆحیانە و ئیشەی دروست کردووە و بوونی خۆی هاتووەتە دەرێ لەو کارە، بوونمە زیادە سعات، زیادە سعات سێری کە شەوانە چەند پارە با گۆرانەکانی ئەو پێیا کرێ سێری کە یعنی ڕۆژ نییە لە تەلەڤیزۆنەکان هونەرمەندێک نەبینی گۆرانی ئەو بڵێتەوە ڕێز و سڵاومان بۆ ئێکوا زیادە سعات. ئێ زیادە سعات بۆ خۆی بە تاقەتێنێ دانیشتووە خەریکی گۆرانی دروستکردنە و نە کەسەی بینی و نە کەسە بینی. ئەسڵان ئەگەر تۆ بەهرەکەوتیا بێ مەسەلەکەم لەسەر ئەوەیە، ئەگەر تۆ چاوە لەسەر داهێنانەکە بێ، چاوە لەسەر کارە هونەرەکە بێ، ئەسڵان مەجالێک بۆ تۆ نییە لەم تەلەڤیزۆنانەیە کە تۆ دەرکەوی، مەجالێک بۆ تۆ نییە کە ئەوەی کە هەتە پێشکەشێکی بەڕاستی تۆ کە لەو تەلەڤیزۆنانەیە دەرەکەوی، تۆ کە لەو لایڤ میوزیکانەیە دەرەکەوی، تۆ ئەو خەڵکەی تۆ ئیتر ئەسڵەن مەجاری داهێنانەکە لەخۆ قەتع کردووە، تا ئەو خەڵکە ئەوەی ئەوێت هەر بەوەیە بزانەکەی تر تۆ هیچ لە ناوەوە نییە، هیچ شتێکە نییە کە بێتە دەرێ، چکە لانی کەمە ڕەخنەیەکە لە یەکی دێ، ڕەخنەیەکی نەک ڕووکەشیانە کە خەڵک جنێەوە پێ با بڵێ لەبەر قۆزێتێکە و یا لەبەر ئەوەی کە ناوبانگە هێوانە، نا ئەو خەڵکی ئەوامن و ئەوە بەڕاستی لە نەزانیەوە ڕەخنانەکردنەوە، ڕەخنەیەکی زۆر زۆر هیچە، هەر ئەسڵەن نابێژێ بێتەوە شانازیە بۆ کە جوێ نیتە. بەسەر ئا میوزیسیانێک نایە کاسی کارەکە و کە میوزیسیانێکی ڕاستەقینە ڕەخنەگەر، میوزیسیانێکی بەمانە میوزیسیان، یعنی کارەکە و وجودێکی نییە لە دنیا، وجودێکی نییە کە سبەی ڕۆژ کە مردی کە نەمای بڵێن هاو کارەکانی بوو هەر جۆ لێ گرین، نا بەسا گوێ لە عەدنان کەریمە رەگرین، گوێ لە بەهجەت یەحیا رەگرین، ئەو حەسەن زیرەک، ئەو زەکەریا، ئەو زیاد، یعنی مانە گوێیان لێ گیرێ بەردەوە.
ئەمە تۆ بە سێریشیان کە هەر باکییان بۆ نییە دەرکەون. باکییان بەوە نییە لە تەلویزیۆنا دەکەون بۆ گەر مەبەستیان بە دەرناکەون هەموو ڕۆژە کە ئەسڵ لەوانەیە بەنامی تایبەتیشان بۆ بکەنەوە. بەڵام ئەوە نەزانن لەو سیستەمەیە ئیتر ناتوانیت تۆ بەڕاستی هونەرمەندی ئەگەر بچیتە ناو سیستەمەوە، ئەگەر بچیتە ناو سیستەمە حیزبی و سەرمایەداری و نازانم ئەمریکا لە کوردستان ئێستاوە خەریکە بەربڵاوە بێت ووانە ئەم کەناڵانی کە ڕۆژانەی بینی. بەڕاستی منە تەلەڤیزۆنم داخستووە، هەر تەلەڤیزۆن ناکەمەوە بە هیچ شێوێک سەری ناکەم لە مۆبایلەکەش ماو تۆڕە کۆمەڵایەتیانی هەمە هەرچی شتێک پەیوەندی بەم کەناڵە کوردی و بەم هونەرمەندە کوردە ئینانی کەی تۆ خۆمان نەزانی کێن کە جوان دیارە هاوانی کە کارەکانیان زین و نییە هەمووێم لابردووە لای خۆم و هەچ کەسێکیش هاوڕێی من بێقەت داڵب لە ناو سیارەیە یان کە لەگەڵ یا دانیشتم بیکاتە سەرەو گۆرانیانە ئێ بۆ چکە مەجای ئەوە نایم کە تۆ ئەمە سەرنجم ڕاکێشێ مەجای ئەوە نایم کە ئەم شتە کاتەکی و ئەم شتە ڕووکەشیانە سەرنجی من ڕاکێشێ. ئەمانە خاڵین لە بەهرە، خاڵین لە ئیلهام، خودایی نین، ها خودایی نین. ئێستا سێری کارەکانی مۆزارتەکەی سێری کارەکانی بتۆڤنەکەی مەبەستم گوێی لێگری یعنی تەواو تێکەڵە بن لەگەڵ ڕۆحتا، تەواو هەم بۆ مێشکە باشن، هەم بۆ ڕۆحە باشن، هەم هەستێکی سێرە پێ بەخشن. بەڵام هەستێکە چەند ساڵ لەمەوبەریش بوون، بەڵام سێری ئەم کارانی ئێستاکە، ئەم کارانی هەنێک لە هونەرمەندەکانی ئێستا. یعنی هەر هونەریان کردووە بە گاڵتە جاری، هونەریان کردووە بۆی کە خاڵی بێ لە هەموو ئەخلاقێک، خاڵی بێ لە هەموو جوانیەک، خاڵی بێ لە هەموو ڕێزێک، یعنی هەمووی لەبەر کۆمەڵە غەریزێ و کۆمەڵە کەپتی خۆیەتی هاتووە پێشکەشیەکە و ئیتر سەرنجی خەڵکە عوامەکە بەڕاستی هونەرمەندەکانی لێ تێکەڵ بۆ بەرچاوی تەڵق بووە. بەرچاوی تەڵق بۆ نازانێت کامە ڕاستەقینەکەی و کامە درۆینەکەیە، نازانێت کامە هونەرمەندە و کامە هونەرمەند نییە. ئێڵە کاکەوە تاویش گۆرانیەڵە، ئەخەویش گۆرانیەڵە، فەرقی هەیە، فەرقی هەیە. تۆ ناکرێ بۆ منە شەجەریان و حەز ناکەم شتەکە بابەتەکە بکەم بە کەسایەتی ناوی کەس بێن، بەس شەجەریان و فڵان کەسی خۆمان مقیاسکەی ێ بڵێ هەردووکی گۆرانی نییە. ئاخر نازانم چۆن پێ بڵێم، یعنی چۆن هەردووکی گۆرانیە؟ ئادی تۆ خەڵەتە لەگەڵ خۆتا بکە، ئادی دانیشە ڕۆحیانە گوێ لێ بگرە، دانیشە خۆلە و فکرانی فکرە کۆمەڵایەتی و فکرە ئەوەی کە نەریت و کۆمەڵگای ئێستا بۆی دروست کردووی ئادی خۆ خاڵی کەرەوە بزانە یەکن، ئەمە بزانێ یەکن. هەرگیز یەک نین، هەرگیز یەک نین. هەر ئەسڵەن نابێ ئەمەی کە مقیاسم کرد لەگەڵ شەجەریانە ئەسڵەن ئەوە بە گۆرانی دابنرێ، نابێ بە مۆسیقا دابنرێ. تۆ هەرچی میلۆدی لەگەڵە بوو، هەرچی کیبۆردێکی لەگەڵە بوو، یا هەرچی زانی و دروستی مۆسیقای لە دۆرە، بڵێ تەواو ئەوەش گۆرانیە. ناکاکە، ئەو گۆرانی نییە، ئەو گۆرانی نییە. ئەو دوو ڕۆژی کە ئازانی بۆچی گۆرانی نییە. جا لەوانەی دڵی وەش بەخۆیان خۆشکەم لە قەیچێک ئێستا ئیشەکە تۆزە لەبیر خەڵکە چێتەوە، بەڵام 10 ساڵی کە 15 ساڵی کە خەڵکە زانێ چیم کرد، نەوەڵا نازانێت چی کرد، نەوەڵا لەبەرچاوی نییە. ڕاستە سەردەم لەوانەیە بگۆڕە، لەوانەیە ئەسڵەن هونەرمەندێکی ڕاستەقینە نەمێنە لە سەردەمی داهاتووە، هەر هەمووی خەریکی ئەو شتەبێک کە تۆ خەریکیت. بەس زینوونیە، هیچی ئەوانیش زینوونیە. هەر دنیاکە خۆی دنیای مۆدێرن وایە، وێنە شتەکان کاتێکیە، شتەکان لەبەر چێژ و لەبەر سوود دامەزرێ، لەبەر چاکە و لەبەر ڕەسەنایەتی دانامەزرێ. یعنی لە بنچینەی چاکە و ڕەسەنایەتی نییە. سەلاوانە لە داهاتووە میوە کوتۆ بێ بۆ من ئەگەر یەکێکی لە هونەرمەندە ئەوەی کە تعلیقی لێین یەکێک بی لەوانە سەردەمی داهاتووە میوە کوتۆ بێ. ێ بەس لەو سەردەمەیە کەس نایە گوێ لە کاری تۆ بگرێت، چونکە هەر خۆی ڕەسەن نیە، تە پەیوەندی بەوە نییە سەردەمەکە یا کۆمەڵگا وای لێیە تو گوێ لەم ستایلە بگرێت، وانە هەر ئەسڵەن ڕەسەن نییە. شتەکە ئەوە نییە تۆ کارێ بکەی یانێکی، هەر لە بنچینەوە باتڵە، لە بنچینەوە بێکەڵکە، لە ئەساسەوە بێکەڵکە، وەکو دارێکی بێبەر وایە. ئیتر تۆ بەخۆ لەسەرەوە هەر خەریکی بە دارێکی وشکی، دارێکی بێبەرهەم، هەر تۆ شتێکی لێبێتە دەرێ بەرهەمێک باش، هەست بە ژیان بکەی لەناو ئەو دارەیە، هەستی پێ ناکەی، چونکە لە بنچینەوە تەواو ئەوە دار نییە، دارێکی پلاستیکە، دارێکی وشکە، دارێکی بێکەڵکە. ئەم هونەرەی ئەمانەش خەریکین بەڕاستی دارێکی بێکەڵکە. تۆ بێت لە ڕەگ و ڕیشەوە هەڵیکێشی، لە ڕەگ و ڕیشەوە ڕخنەی ڕوخێنەرانە، ڕوخێنەرانە لە ڕەگ و ڕیشەوە هەڵیکێشی، تەواو کاتی ئەوەی دارێکی بەرهەم، کاتی ئەوەی دارێکی جوان. ئێستا ئەبینی زۆر زۆر لەم گەنجانەیە، سوپاس بۆ خوا، سوپاس بۆ خوا. یعنی من کەسی زۆر زۆر بەهرەمەند، کەسی زۆر زۆر جوان، کەسی زۆر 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 کە دڵسۆزانە خەریکی مۆسیقای ئەبینم. ڕاستە لەوانەیە دەرنەکەوت، بە لەوانەیە تۆ نەیناسی. ئەسڵ تۆ ئەوەی کە ئێستا
هنرمندێکی گەورە شە و شتی زۆریشی کردو تۆ هەلەوانەیە نەیناسی چکە ئەمانە سەرنجیان بردووەم شتە بچووەکانە هونەرمەندە بچووکانە ئەم هۆنەرمەنگانە ئەمانە سەرنجیان بردووا زانیەوە هونەرە من لەناو گەنجەکانە زۆر زۆر کەسە بینم بەڕاستی دڵسۆزانە خەریکن زۆر ڕۆحیانە تێکەڵی مۆسیقا بوون ئیتر هەروەکو چۆن گوڵەکە بینی گەشاکە بەرەبەر ئەوانی شەبینم کە چەند گەشاکەن زۆر زۆر ئەمانە مای خۆشحاڵین ئەمانە تاقەی جوانن ئەمانە ئومێدم پێیانەکە ئیتر ئیتر دنیا بەرنەوە بۆ ئەو ڕەسەنایەتیە دنیا بەرنەوە بۆ ئەو ئەوەی کە ئەبێ ببێ نەک ئەوەی کە پێمان خۆشە یا چێژمان وا ئەخوازەکە ببێ من لەوان جیانیم ئەڵبەت کاڵم دڵم پێیان خۆشەوانە من جیانیم من ئەسڵەن ڕەنگە لەوان زۆر زۆر توانام کەمتر بێ زۆر زۆر بەهرەم کەمتر بێ ئەمە بۆ غروری خۆم نایڵم کە شانازیان پێوەکەم یا ڕەخنە لەوان ئەکرم من لە هەوڵم من هەمیشە لە هەوڵم هەتا و ڕۆژێک کە ئەچمە ناو قەبرەکەەوە لە هەوڵم هەر پێشم خۆشە شانازی یەکەم هەتا و ڕۆژێ مرم تەلەبە بم نەکەوەی کە وەکو جوانکردنی قسەکانم بڵم تەلەبە بم نا هەر پێم خۆشە تەلەبە بم لەسەر کورسیەک دانیشم و شت فێر بم شت وەرگرم ئەمە میتۆدێکی سوقراتیە سوقرات کە ئیلهامەکەی بۆیەت ئەڵێ لە دەلفیەوە بۆی هەیە کە ئەڵێ سوقرات داناترین پیاوی ئێرەیە سوقرات داناترین پیاوی ئەسینایە ئیتر سوقرات بەلایەوە سێرە ئەڵێ کاکە من دانا نیم ئەڵێ من دانا نیم یعنی ئەمە بۆچی تۆ بڵێ خواوەندیش درۆکە تۆ بڵێ خواش درۆکە شتی وانابێ خوا درۆکە ئەبێ من دانا بم بەس کوە ئیتر چی ئەگەڕێ ئەچێ بۆ لای داناکانی ئەسینە ئەگەڕێ بەناویانە ئەچێ بۆ لای فەیلەسوفەکان سەفستایەکان دانیشە لایەن ئیتر دانیشە لایەن ئەمەنە بە سەرنج و ئەمەنە بە مێشکێکی پڕپرسیار و ئەمەنە بە ئەوداڵی حەقیقەتەوە لایەن دانیشێ وردەوەدا هەموویان پوچەڵە بێتەوە هەموویان پوچەڵە بێتەوە ئیتر بۆی دەرەگەی کە ئەم حەکیم نییە ئەو حەکیم نییە ئەو حەکیم نییە حەکیم یانی دانا یعنی کەسیان ئەوە نین ئیتر ئەبن بە دوژمنی ئەوە تەلەبەکانی ئەوانە بێ بە دوژمنی ئێتۆ چۆن بە مامۆستاکەمان ئەڵێ دانا نییە ئێ بە سوقرار بۆی دەرەکەوێ ئیتر لە ئاخیرەکە لە کاتی مەحکەمەکەیە ئەڵێ من بەوەیە قسە ڕاستەکەی خواوەندم بۆ دەکە و کەوتی سوقرات داناترین پیاوی ئەسینا چونکە من ئەزانم کە هیچ نازانم نەکە هیچ نازانم من ئەزانم کە نازانم بەڵام ئێوە وا ئەزانن کە ئەزانن بۆیە خواوەتوێتی سوقرات داناترین پیاوی ئەسینایە هەچ کەسێ وەکو سوقرات بزانێ کە نازانێ ئەوە دانایە چونکە دانایی ڕاستەقینە لای خۆیە بەس کاکە سێریکە لەناو هونەر و لەناو مۆسیقا بە تایبەت یعنی پرسیارکردن نەماوە هەر ئەوەنی نەک ئەمە سوقرات ئەڵێ لە خواشەوە ئیلهامەکەی بۆ هاو ئەمان هەر دوو خزمی خۆی دوو برادەری خۆی دەفعیەکە کاکە چەپڵەی بۆ لێیات و واو تۆ زۆر بە ئیحساسی تو تۆ زۆر ئەوە یەکسەر تەواو خۆی لێە گۆڕە کاکە من هونەرمەندم ئەڵێ من تەواو هونەرمەندم بیوی بزانێ هونەر چییە خۆی بزانێ هونەرمەندی چییە بزانێ ئا ئەم شتەی ئەوەی کە چییە من خەریکی چیم هیچ ئەم پرسیارانی لە مێشکا نییە یەکسەر تەواو قەنعات بەخسەکەیەکە من هونەرمەندم ئەنجا یەک شتی زۆر زۆر ناشرین ئیتر هەیە یەکسەر تێکەڵی بە غروری یەکەن ئیتر خۆی لێ ئەوێ بەشێت ئەسڵان کاتێک کە ئێوە خۆشی سادە بنوێنێ ئەوەشە لە غرورەوەیە بۆ ناچێت کامێرەیەکی بەدواوەیە لەناو سیارەیەکە ئیتر سواڵکەرێکە بینێ وەرە کاکێکی ئیتر چای فرمێسکی پێهاتە خوار وەرە بە قوربانە بم وەرە با ڕەسم بگرین من سەری ماچەکات و دەستی ماچەکات و وانە ئەوەش لە غرورەوەیە ئەوەش یعنی ها من شتم ئەوە خۆم سادە ئەکەمەوە بۆتان خۆم ئەکەم بە کەسێکی خاکی وا خۆم دەرەخەم چەند گەورەم من بەسێکە چۆن خۆم بچوک لەلاو ئێوە دەرەخەم ئەمەش هەر غرورە جێ نەکەنەوە بڵێن ئەمە شتێکی ترە هەر غرورە کاتێکە تۆ خۆی یعنی بە شتە زانی توم خۆم خاکیەکەمەوە نەبابە هەر ئەسڵان بابەتەکە پەیوەندی بەوە نییە ئێستا لەناو ئێرانە شتێکی زۆر جوان هەیە ئەو هاوڕێیانەی کە چوون بۆ وێڵە ئەم ئەکتەرە گەورانە ئەم هونەرمەندە گەورانە یعنی بینی بۆ خۆی لەناو بازاڕە پیاسا ئەکاچێت چایەکە خواتەوە بە تاقیتە نییە ئێلە ئێمە حیمایی هەیە حیمایە ئەچ گۆرانی ئەو کۆپیەکە حیمایی هەیە حیمایی هەیە پۆز لێیە نازانم یعنی شتیوا بینی بەخۆ ئێ هومایونی شەجەریان بە تاقی تەنیا لەگەڵ تاقە نەفەرێکە هاتووە بە سلێمانی بۆ خۆی بە ماجدی مۆڵە پیاساکە هاتووە لە مەطعەم دانیشتووە ڕەسمی ئەگرن هەر بە تاقی تەنیا هومایونی شەجەریان ئێ هومایونی شەجەریان نەک ئێمە دنیا زانێکە چییە سێری ئەوان کە چۆن بیرەکەنەوە سێری کە چەند بەڕاستی هونەرمەندن ئێ سێری لای ئێمەشکە هەر نیو ئەوەنی شەجەریانی نی یەکسەر فەیسبووکێک دروست دەکات دنیا ڕەسمی سەیر و سەمەرەی خۆی دائەنێ لە لای سەهارەوە و نازانم لەگەڵ هونەرمەندێکە دەسەکاتە مەلی و بۆ خۆی بە هونەرەکەیە هەڵواسێ
يكسر حزي حزي له نركانية حزي لو نو بانكو لو نازنا ولو اشتانيك هو نركا بو يدرستكا هو نرمان فلان ما مصطا فلان 5000 ايشي كت فلان كس اخر اها شون تاكل بو مسألة من ناوي كز نعنم دوبارة او قسيم كردو كالم ناوي كز نعنم بس لقل زور بي اواز دان ركان اقسم كردو يعني تياتي روشي سيشوار اواز دروستكا الان بو اوكي الا امن اتوانم اخر روجي سيتشوار اواز ازاني چون درستيكا فلان هنرمندي بولا والله من اوازك مي بس سرچا اس كلك بو خو اروا تو يتو ال ري اواز جوان اش جمله له گوراني او ركتيو اش جمله له گوراني او ركتيو الله ما اوازك بو تو بو چي بو الا ده هاتو ابو له كان تمني بي بو من اول هزار اوازم دروس كرت اخر اول هزار اوازم دروس كرت دو اواز زين وكاكا ايش ده سرتاي تمام تعمل دروس كده كعقل مش تناش كده أخو الأخوكي بس هي زيادة سعد كبنمونة زيادة سعد دواء كزيادة سعد ككسي أشبه ولا أكثر أشبه 5 دقة ألبوم يشبه دروس كده نبهي شيء وانا كا أجر ويب كده أو تاسع كم هدرمندي إيره كم قراني بيجي إيره ممنونيني أوازي كباته وانا كا أخو بارشي تيا بو أو لو دورة دسيه باري تيا لو أنا زور بيوستي شي بيبيا بس ناي كا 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 او ناكا بقرباني او قوري ناكا بقرباني او بچوكا لو دولة دستو بخوي دانشي او اكا الهام بوهي اصلا خوشي نازاني او الهام چوانا خوشي نازاني او نقر زيادة سعاد هر او هنا المندي راستقينا خوشي نازاني لكيو بيسا محويك الشعر ينوسي خوي نازاني او شعره چيكا ليه تداري اي الهام بو جوه بو تقصي بو دروس نبوكا و تناو شعره او ابوها شعري بوتا ابوها شعري بنوسيه مولانا رومي اصلا خوي نيزاني كشاعره مولانا لكاتي السماء كان اويك السماء كذا خلاوه يتر مشكاني اوتو تلبكاني ان نسيو ادويه چون شان يعني انا تم شعري تو ايكو اكو كو شعري من شعري تشي شتي تشي وبس تشيكي راسا اللي نامك خوي نسيو دي بلا مدوي او بمشي بس السماء كرت اكو حالك صوفيانو دو شعرك ياها افر مثلا مولانا زينو امردو مولانا كحمو عينكان كبريك مسلمان بولو قونيا خوي بأصل خلقي بالخبان مونا لأمريكا لدواي إنجيل وكتابكي برفروشترين كتابة مسنوي معنوي لناو مسيحي كان لناو جولك كان لناو كاكي كان كيرسان كان لناو مسلمان كان بشيع السنة يعني همو ما بيخوي مولانا بيخو ما نزانين قد مولانا جياني لأيما اي مولانا بشكا قيشت أو بالاي حتى زياتر برو بالاي بروي شتاكو ها خلق تو بيخوي نزانن استان لناو کرد آتشی تحت پرچه که کردستان مزاری خالقی به خوی زنه. استان لی استان من که خالقی سلیمانی بودنمونه گرانی که پبولی آزادی مزاری خالقی به خو مزانم که. او ملکی امبلته ملکی همو معنا مزاری خالقی یعنی شتی کی نکرد بودنمونه. ایشی کی زور ساده دقیقه چه که با ایش مبه با البوم کم پرکم او بودنمونه. با البوم کم پرکم او. با بلند گرانی زور هیا. نه شتی وای نکرد. هرگز شتی وای نکرد. چکه استاج دنگی خواشه استاج هنرمند کرد و هنرمند فرسکان ببیع اوی که دیناره پر مزاری خلقی دیناره پریم باتی آمادن ایشی با بکن لری براد رایت و لری او بز نیکا تا او تو به عرضو خویتی اگر بی که پری زیادری جی دستا که او دو باره لناو خلق ایتر گنجو ام کسانی که دوی اینه کون دوی حوال دوی رودای روژه کون دعی او روژه چی به هر بیلوا کنو نه سنجی کن بوده هاتو هی نه بیل معرفه که کن و نه بیل قلای موضوع کن کن و حالا گر روز چی بو اخبار تلویزیون چی بشه نه اوه ای مزاری خالقی اگر ایش بکات وانی خوب کار بر رودای روز دوباره همو پیجو همو کانال کن بلن او آلبومی تازه بلا و کات و اما او آگه بلن دیار خوی ازانه الله لیره بس و لیره بسی کرد بابا تاکد ریجی کش ها بلام اوی که زور بگرنگم زعنی ام سه شتبو که بیستم باسی کم زور بیدم لیکر دوت و راستی ایوش بیدی لیب کنوا هچ که گیشتن بشتیک لمشکی خواتا هنه یا که درکتن بشتیکی ترکل لم موضوعه ها بمنیشی بلند چکو بمنیش خوشا که دانیشیم بیکو مناقشیم بابا تکینو تو لخواتا گیشتوی بشتیک و من لخوما گیشتون بشتیک و او لخوا گیشتو بشتیک آلو گور با فکرکم بکین دلنیام گورانکاری که زیادل لناو من رویا لدرون ما نروه تگشته که زیادر من با درسته بیا اوت من شیوی اوه که
زمینه ها توانی نکا توانی بی بی بوشته امرو ویش دیاره توانی بی بی بچی او تامی جو با ما نسلمینه و دورو بر من با ما نسلمینه اتوانی استی خوزور نزم که تو اتوانی استی خوزور برس که تو اتوانی انسان بی اتوانی حیوان بی اتوانی دولمن بی اتوانی فقیل بی اتوانی موزیسیان بی اتوانی شیوکر بی اتوانی دکتر بی نزن چیو چی امانه توانی نه یعنی شیابین که تو اشی بو اوی بی بی بوشته دومیان بهره بو که باس من که بود من بهره او سلیق و الهمانه که خلقه کن که روح این بکاره که تو که کارکو نمره کن او تکنیکو او توانه نیکتو هتا او شتانی که فیری بوی لرگی هولو لرگی تجربه و بهرک روحی اوشته اما خوش هستی پیناکی که چون بوته خوش هستی پیناکی که چون اتنو کارکان تو و دوی او توانه توانه او توانی نی کردنه ها جهده که راهنانه که زور هولی توانه ای که بود درسته به استه که با درسته به پیگشتینه که با درسته به که اتوانی با نمونه امره بباشی بجنی یا وینه یک زور بباشی کشی یعنی اوی که اتخو لعدبیات ها زور شعر زا کردو زور شعر خوانو تو که رستکانه لبردسته چون شعری درست که بلام توانه بطنیه بزنیه بای کاریگ نمرو راستقینه و هنری بی کاریگی اخلاقی بی بویستی به بهره هی اگر خالی بوی لبهره او تو علاقه بتنی هیچ سودی که پی نگین و نه روحی خود و نه روحی کس تیر نگه یو اکاتی که خوشتن با خوازمو تکاتی که تر بخواه تنس بیرم.